بەڵێ بەڵێ ئا ئا ئێستایان بۆ سیمینارەکە تۆ خانمان هەمووی حازر کە ئێستایە ئێستایان بە دکتۆرە چاوان گیان. عەفو عەفو خوا حافیزی بێ فەرموو چۆنی؟ بژی سپاس. زۆر سپاس باوەڕ ناکەی من چەند موعجیبی تۆم زۆر زۆرم پێ خۆشە کە تۆ هەمیشە پشتگیری پیاوان ئەکەیت و باسی فرە ژنی ئەکەی ئەتوانین سناپێ بکەین؟ بە چاوان فەرموو. زۆر باشە ئەمەوێ ئامۆژگاری ئەو خانمانە بکەی کە نایانەوێ هاوسەرەکانیان ژنی دووەم بێنن فەرموو. خانمانی خۆشەویست سڵاوتان لێبێت ڕێگە بە پیاوەکانتان بن با ژنی یەکەم و دووهەم بێنێت قەیچێکە ئای ڕێگای پێیاون بەخوا خۆتان گوناحبار مەکەن بە قسە بکەن هەمووتانم خۆشەوێت. ئەی ڕەحمەت لە دایک و باوکت هەوێ گیان. چی؟ ئەزانی چی زۆر زۆر دەمێکە ئەمەوێت تۆ ببینم چونکە من هاوسەری دووەمی مێردەکەتم. بۆچی؟ بۆچی؟ ڕۆزە دکتۆرە خان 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 دکتۆرە تخوا بەڕاستە تۆ بە دزیەوە شوو کردووە بە مێردەکەم؟ بۆ قسە ناکەی؟ وەڵای دکتۆرە خان من مێردەکەی تۆ هەر ناناسم. ئەی بۆ وا وت؟ بۆ ئەوە وام وت کە کاتێ شتێ خۆت پێت قبوڵ ناکرێ بانگەشەشی بۆ نەکەیت. بای دکتۆرە خان. بیرم کەوتەوە ئەچی بۆ سیمینارەکە؟ بای دکتۆرە.